بودجەی هەرێمی کوردستان و شەڕکردنی دەستوری لە پێناومسەوەگەرکردنیدا خاڵێکی سەرەکی کارنامەی کاندیدانی پارتیە بۆ هەڵبژاردنی پەرلەمانی عێراق بەتایبەت کە لە چەند ساڵی ڕابردوودا بەهۆی بڕیارێکی سیاسی کابینەکانی پێشووی حکومەتی عێراق موچە و بودجەی هەرێمی کوردستان دەبڕدرا. کاندیدێکی پارتی دەڵێت دەمانەوێت لێرەی مادە دەستوریەکانەوە دەستەیەکی یاسایی بۆ داهاتی عێراق دروست بکەین. بۆ ئەوەی ئەو بودجێ بە سیاسی نەکرێت لە پەرلەمانی عێراق پێویستە دەستەیەک دابمەزرێت بە پێی مادە 65 دەستوور کە هەیە لەو مادەیەدا ئەو دەستەیە سەرپەرشتی داهاتەکانی هەموو عێراق دەکات و هەروەها ئەو دەستەیە کاری ئەوەشە کە بە یەکسانی دابەش بکرێت بەسەر هەموو ناوچەکان بەتایبەتی بەشی هەرێم کە بەشی هەرێم بە ئاوا بە سیاسی نەکرێت هەر ڕۆژە و بە نەیمێرن و دەستکاری بکەن و ڕایگرن و ئەو دەستەیە کاری ئەوەیە کە ناڵێ ئەوانە ڕووبداتن. هاوڵاتیان یەک داوای سەرەکییان لەو کاندیدانە هەیە کە بۆ خولی داهاتووی پەرلەمانی عێراق دەردەچن. یەک دەنگ بن و یەکتر نەچێنن، چونکەوە خۆیان دەڵێن تەنیا بە یەک ڕێزی دەتوانن مافەکانی خەڵکی هەرێمی کوردستان بەدەست بێنن. هەموو ملەتی کورد بەوەی دڵخۆش دەبی کە یەکگرتوو بن، نەک بۆ شکاندنی یەکتری، نەک ببنە دوو کوتلە و سێ کوتلە و چار کوتلە، یەک دیفاع لە کورد بکا، یەک لەو لایە کورد بشچێنی، یەک لەو لایە حکوومەتی کورد بشچێنی، یەک لەو لایە حکوومەتی کوردی بەهێز بکا. ئەنی هیوادارین بتوان مافەکانی کورد وەربگرنەوە ئەو جارە، ئەگەر بە یەک دەنجی بی وەردەگرێتەوە، بتوان مافەکانی ئابووری و دارایی و هەمووی شایستە دارایەکان وەرگرنەوە. وڵای وادارم هەموو کوردەکان یەک ڕیز بن، یەکەڵ وێز بن لە بەغدایە ئیدێر چاوەڕێەوەی دەکەین لیان شڵە وەر باش دەبی. مەسلەی موچە و یەک پارچەی کوردستان یەک ڕێزی کورد لە بەغدایە ئیشاڵە و مناقەشە و شتانە نامینە بینی یەک درێم و بە یەک دەنگ دەچنە بەغدایە چکە بەرامبەر عەرەبە مەهر کوردی. چەندین دۆسیی گرنگ هەن کە لە چاوەڕوانی پەرلەمانتارە کوردەکانی خولی پێنجەمی پەرلەمانی عێراقن، وەک کارکردن بۆ جێبەجێکردنی مادەی 140 و دەستەبەرکردنی مافەکانی پێشمەرگا، هەروەها جێگیرکردنی ماف و شایستەدارەکانی خەڵکی هەرێمی کوردستان لە یاسای بودجەی گشتی عێراقدا. ناورۆس عەبدوڵڵا، کوردستان 24، هەولێر.